کاتتان باش خوشویستان چۆنن باشن عزیزان خوشحالم و ڕۆژ گەڕام ولاتان بۆ ئامادەکردنی جۆرێک لە زەڵاتە ئەمن ئەو زەڵاتەیە زۆر بەکاردێنم لە ماڵێ تامێکی زۆر خۆشی هەیە پرۆتیناتێکی زۆری تێدایە پێویستیەکانمان ئەمن کاهومان هەیە یان دەتوانین بڵێن خاسە دوو تەماتەیە بەڵام تەماتەکان ناوکەکەی دەردێنیم هەروە بێتەوە نۆچی کڵاومان هەیە من کڵاندوومە و یەک تۆ سوورم کردوتەوە لەگەڵ سینجی مریشتی ئەوەش دەکەوێتەوە سەر ئارەزووی خۆتان زۆر و کەمی چەندی بەکاردێنن هەروە بێتەوە لەگەڵ زەیتونی ئەمن زەیتونی ڕەش و زەیتونی زەردم بەکارهێناوە خوێمان پێویستە لەگەڵ خەلی کەمێک زۆر زۆر کەم هەروە بێتەوە لەگەڵ ئاوی لیمۆ ئەمن تێکەڵم کردووە لەگەڵ بیبێری ڕەشی هاڕاو ئەمن ئێستا ئەوانە ورد دەکەم و کە وردمان کرد تێکەڵی دەکەین ئێستا ئازیزانە من دوای ئەوەی جوان خاست و تەماتەکەم جوان شوشتۆتەوە وردی دەکەین جوان بەو شێوازە گەورە و بکەیش ئەوە هەر دەکەوێتەوە سەر خواست خۆتان بە بەو شێوازە عادەتە تەواوە کاهوەکەی بەو شێوازە جوان ور دەکەین تەماتەکە ژۆک وکتم ناوکەکەی دەردێنین بۆ ئەوەیە زۆر نەبێتە ئاو بەس ئێستا دوای ئەوەی تەماتەکە و خاسەکەمان جوان تێکەڵ کرد ئەمن ناوچی تەماتەکەم بۆیە تێنەکرد بۆ ئەوەی زەڵاتەکە زۆر تەڕ و بە ئاو نەبێ ئێستا زەیتونەکەی تێدەکەین زۆر زۆر ئاسانە زۆر خۆشە دڵنیام دووبارەی کەنەوە ئیستیفادەی لێ دەکەن پەشیمان نابنەوە دووبارەی کەنەوە چەند جاری کە دروستی دەکەن چکاو کوتم تامێکی زۆر خۆشی هەیە دوای ئەوەش پرۆتیناتێکی زۆر زۆری تێدایە بە تایبەتی بۆ ئەو کەسانی کە ڕەجیم دەکەن یان چێشی لەشیاندا نەوێ دابەزێنن ئەو جۆرە زەڵاتە هەموو زە و پرۆتیناتێکی زۆری تێدایە ئیستیفادەیەکی زۆری لێ دەکەن ئێستا خوێشی تێدەکەم بیبەرە ڕەشەکەشی بەسەردا دەکەین لەگەڵ خەل و ئاوی لیمۆیەکەشی تێدەکەم بەو شێوازە بە زۆری ئەو زەڵاتەیە ئازیزان لەگەڵ شفتەی لە کەنتاچی لەگەڵ ئەو خواردنانی کە تۆزێک ئیشکن زۆر زۆر خۆشە ئازیزان ئێستا زەڵاتەکەی من ئامادە بووە بەو شێوازە دەرچوو هیوادارم دووبارەی بکەنەوە تامێک و شکڵێکی جوانی هەیە بۆ سەر سفرەکان خۆتانی لێ بێبەش مەکەن بە تایبەتی بۆ مانگی ڕەمەزان زۆر زۆر بەسوودە هیوادارم ماندووبوونی من لەبیر نەکەن لایک و کۆمێنتتان لەبیر نەچێ هەتا ڤیدیۆیەکی دیکە و خواردنێکی دیکە خواتان لەگەڵ